چۆن چۆنی گرنگی بە ئەو ئاژەڵانە بدەین کە لە نێو سروشتی کوردستانان. لیژنەکانی قایمقامیەت بەردەوام بێگومان لەشیان ساغ بێ بەردەوام لە هەوڵی خۆیانان، بەردەوام لە گەڕانەکانیانان، یەکێکی تر لە هەوڵەکانیان ئەوەیە کە هەوڵیان داوە بە هاوبەشی لەگەڵ چەند ڕێکخراوێکی تر سەردانی ئەو ناوچانە بکەن کە یاخود با بڵێین بازرگانی بە ئەو ئاژەڵانەوە ئەکرێت کە لە نێو سروشتا دەستگیر ئەکرێت و دواتر ئەفرۆشرێتەوە بە خەڵکی. بێگومان ئەمە کارێکی زۆر جوانە. هەڵساون بە ئەوەی کە باڵندەکان ئەگرن دواجار ئەچن لە نێو سروشتا دووبارە ئازادیان ئەکەنەوە. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین ئەو لیژنەیە چۆن چۆنین، ئەم کارانەیان بە چ شێوازێ جێبەجێ ئەکەن، لیژنەکە خۆیان لە کێ و کێیا ئەبیننەوە، بۆی بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕ بکەین، میوانداری بەڕێز ڕێکان جەمالمان کردووە کە بەڕێزیان ئەندامی لیژنەی باڵای قایمقامیەتن. فەرموو کاک ڕێکان. بەخێر بێی سەرچاو. سڵاو لێ بێ کاک ڕێکان. بەخێر بێی سەرچاوان. بەیانی باش کاک ڕێکان. بەخێر بێی سەرچاوان. کاک ڕێکان با هەر سەرەتا لە ئەم هەڵمەتەوە دەست پێ بکەین کە ئێوە ئێستا پێم وابێ بۆ ماوەی دوو هەفتەیە ئەگەر خۆ زانیاری زیاتر بە ئێمە و با بینەرەکانیشمان بگەیەنی ماوەی چەندێکە کە ئەم هەڵمەتەتان ڕاگەیاندووە ئەو لیژنەی کە دەرچوونتان هەیە ئەچن باڵندەکان ئازاد دەکەن خۆیان لە کێ و کێ ئەبیننەوە ئەگەر زانیاریکی چڕوپڕمان لەسەر ئەمە پێ ببەخشی. لەسەر فەرمانی بەڕێز قایمقامی قەزای مەڵبەندی سلێمانی یەکێکی تر لە ئەرکەکانی سەر شانی ئێمە ئەم ئەرکە نوێیە کە سەرجەم ئەو ئاژەڵە کێویانەی کە ڕاوەکرێن و بە شێوەیەکی زۆر نامرۆڤانە مامەڵەیان لەگەڵدا دەکرێت و کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت سەرجەمیان قەدەغە کراون بۆیە لە ئەم هەڵمەتە هەر بەردەوامی هەیە و بەڕێزیان فەرمانیان کردووە لە ئێستادا لیژنەیەکی تایبەتمەند سەبارەت بەو بوارە پێکهاتووە کە پێکدێت لە کۆمەڵێک کەسی پسپۆر لەو بوارەدا وەکو پۆلیسی دارستان، ڤێرتەنەری، ئاسایش کە بۆ ئەوەی کە ئەم دیاردەیە بە تەواوەتی بنبڕ بکرێ. هەوڵ و هەوڵ و چالاکیەکانی لیژنەکانی قایمقامیەت هەڵمەتێکیان ڕاگەیاند و لەو هەڵمەتەدا چەندین ئاژەڵی کێوی دەست بەسەرا گیرا. جاری یەکەم ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەو کەسانەی کە ڕاویان کردبوو یاخود مامەڵەی کڕین و فرۆشتنیان پێوە کرێ لەگەڵمانە نەکردن وەکو ئاگادارێک ئاگادارمان کردەوە بەڵام دەست بەسەر سەرجەم باڵندە و ئاژەڵە کێویەکاندا گیرا و دوای لە سروشتی کوردستان ئازاد کرایەوە بۆیە بگەڕێنەوە سەر دۆخەکەی خۆی ئەم هەڵمەتە بۆ ئەوەیە کە ئەم دیاردەی قەلاچۆکردنی ڕاوکردنە بەڕاستی دیاردەیەکی زۆر ناشارستانی و نامرۆڤانەیە کە هەم بۆ هاوسەنگی هەم بۆ هاوسەنگی ژینگە و هەم بۆ ژینگە و هەم بۆ قەلاچۆکردنی ئەو ئاژەڵ و باڵندە کێویانە بۆیە ڕابگیرێ ئەمە ئەم دیاردەیە ڕاگیرێ بە تەنها ئەرکەکە خۆی لێوەدا نابینێتەوە بەهۆی ئەو ئەو ڕێکخراوانەی کە پاڵپشتمانەوە بەڕێز سایەخان کە لە ئەنجومەنی وەزیرانە زۆر هاوکارمانە لەم هەڵمەتەدا لێرەوە دەستخۆشی و سوپاسی لێکەین بیر لەوە کراوە کە پلانێکی کە دابنرێت سەبارەت بە ئەو باڵندانەی کە کێویش نین چۆنێتی مامەڵەکردن و کڕین و فرۆشتنەکەشیان بە شێوەیەکی ستاندەری نێودەوڵەتیەکان تەنزیم بکرێت زۆرجار ئەو ئاژەڵانەش مافیان هەیە و بەپێی یاسای عێراقی کە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەو ئاژەڵانە بێ بە شێوەیەکی دروست بێ بەم شێوەی ئێستا شێوەیەکی زۆر بەڕاستی دڕندانەیە دەخرێتە قەفەزێکەوە لە پلەیەکی گەرمای زۆر دادەنرێت ئەم دیاردانە پشت بە خوا و بە هەوڵی لایەنە پەیوەندیدارەکان نایهێڵین و بەڕێز قایمقام وەکو ئاماژەم پێکرد ئەم لیژنە تایبەتمەندەی پێکهێناوەت بە تایبەت لەو بوارەیە کە پسپۆڕن و خەڵکی پسپۆڕیان تیادایە سەبارەت بۆ بۆ جێبەجێکردنی ئەم یاسایە و لێرەوە سوپاس و دەستخۆشی بۆ لیوایەکی پاراستنی سلێمانی کەم کە زۆر هاوکارمانە بەڕێوەبەراتی ئاسایشی سلێمانی کە دایمەن لە هەموو هەڵمەتەکانە هاوکار و پشتیوانمان بووە دایمەن لەگەڵمان بووە هەروەها پۆلیسی دارستانیشمان لەگەڵا بووە و ئەمە زیاتر بۆ ئەوەیە کە چیدی قەلاچۆکردنی ئەو ئاژەڵە کێویانە نەکرێت، زۆر جار مامەڵەکانیان زۆر نامرۆڤانەیە، بۆ نموونە دایکەکەی لەوێ نییە ئەچن بێچوەکانی ئەهێنن، کۆمەڵێک کێشەمان هەبوو لەم ماوەیە، یەکێک لەوانەی کە کۆمەڵێک بێچووی لەو باڵندە کێویانەمان هەبوو. بۆیە یامان بە بەڕێوەبەراتی پۆلیسی دارستان هەتاکو فێری خواردنە بن یاخۆ خۆیان فێری ڕاوکردنی خۆیان بن و دواجار ئەگەر بەریشیان بێ لە سروشت زۆر جار ئەمە زەرەری لێ ئەبێ مامەڵەش لەگەڵ ئەمانە بکەین و ئەوانەمان ڕادەستی پۆلیسی دارستان کردوە بۆیە هەتاکو تۆزێک گەورەترە بن بۆیە لە دوایە ئەوانەیش هەر وەکو ئەوانەی کە بەر بگرێن. زۆر باشە. باشە جا کاک ڕێکان جەنابت باسی ئەوەت کرد یەکەم جار لەوانەیە تەنیا بە ئاگادارکردنەوەی کەسەکە کە بازرگانیەکە ئەنجامەدات ئێوە لەسەر ئەم بابەتە هۆشیاری بکەنەوە جاری دووهەم ئەگەر بەردەوام بوو ئێوە چۆن مامەڵەی لەگەڵا بە ئەکەن؟ دڵنیایەوە ئێستا هەر بەڕێز قایمقامی سلێمانی ئێمە لیژنەیەکمان هەیە تایبەت بە لیژنەی کشتوکاڵە هەتاکو ئەم لیژنەیە پێکهێنرێ سەرجەم ئەو شوێنانەی کە مۆڵەتی فەرمیان هەیە ئێمە کێشەیەکمان هەیە ئەمانەی کە کڕین و فرۆشتن بەم شتانەوە ئەکەن زۆر جار دەستگێڕن وەکو پێ ئاماژەم پێکرد لە هەفتەی یەکەما ئیجراتی یاساییمان بەرامبەر هاوڵاتیەکەدا ناکەن و کەسێکە کڕین و فرۆشتنەکەی پێوەکە بەڵام ئیتر لەم هەفتەیە بەدواوە دەست بەجێ ئەو ئەو شتانەی کە دەستبەسەری ئەکرێت ئەویش ڕووبەڕووی یاسا ئەکرێتەوە و لە ئێستادا سەرجەم ئەو شوێنانەی کە مۆڵەتی فەرمیان هەیە بۆ کڕینی فرۆشتنی باڵندە ئاسایەکان سەرجەمیان لەلایەن ئەویش هەر لەسەر فەرمانی بەڕێز قایمقامی قەزای مەڵبەندی سلێمانی بەڵێننامەی یاسایان پێ پڕکراوەتەوە کە بە هیچ شێوەیەک بە هیچ جۆرێک مامەڵە بە ئاژەڵی ئاژەڵ و باڵندە کێویەکانەوە نەکرێت بۆ ئەمە ئەمەمان کرد بۆ ئەوەی کە نەڵێ ئاگادارم یان شتێک لە هەڵمەتەکان ئەگەر هەچ دوکانێک ئاژەڵێک یا باڵندەیەکی کێوی لێ گیرا دەست بەسەر گیرا دەست بەجێ شوێنەکەی دادەخرێت و ڕووبەڕووی یاسا دەکرێتەوە. بەل باش کەواتە کاک ڕێکان ئەگەر ئێوە سەردانی شوێنێکتان کرد شوێنێکی دیاریکراو ئەم باڵندانەی لێ فرۆشرابوو ئەگەر هاتوو شوێنی ئەو کەسەتان داخست کە مامەڵە بە کڕین و فرۆشتنی ئەم باڵندانەوە ئەکات ئەگەر ئەو شکاتی هەبوو لەوەی کە ئەم خۆی نەیکڕیوە کەسێکی تر پێی نەی ڕاوی نەکردووە کەسێکی تر پێی فرۆشتووە چی ئەکەن لەم کاتە ئەو کەسانە چۆن چۆنی ئەدۆزنەوە کە ڕەنگە هەنێ کەس هەبن باڵندەکان دەستگیر بکەن و دواتر بیفرۆشنەوە بەمان. خۆی لە لە ئەساسا کڕین و فرۆشتنەکەی خۆی قەدەغەیە بە پێی یاسا و هەچ کەسێک کە باڵندەکەی بە دەستەوە بوو ئەو بە خاوەنی دانرێت و مامەڵەی یاسایی لەگەڵا ئەکرێت ئەمە ئەوە ناگەینێ کە من ڕاوم نەکردووە من بەس کڕین و فرۆشتنی پێ بووم هەمووی قەدەغەیە هەم ڕاوکردنی هەم مامەڵە کردنی ئێمە لە هەر شوێنێک دەستگیرمان کرد بە دەست هەچ کەسێکەوە بوو ئیجرائاتی یاسایی لەگەڵەوە ئەکرێ بە دڵنیایەوە پۆلیسی دارستانیش کۆمەڵە ڕاوچی زۆر زۆری بە پێی بە پێی هەڵمەتەکانی خۆیان دەستگیر کردووە هەر یەک و بە پێی تایبەتمەندی خۆی بۆ نموونە لە وەرزی ڕاوی ماسیە کۆمەڵێک کار و چالاکی خۆیان هەیە لە لە وەرزەکانی کەشا بۆ شاخ و کێوەکان کۆمەڵە کەس هەیە مەسە کە ڕاوی کەو و بۆ نموونە ئاسک و ئەمانە ئەکات یاخود بزنی کێوی و ئەوانە ئەوانەی لە لە شوێنی خۆیان گەر بگیرێ بە دڵنیاییەوە ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەکەن بەڵام ئێمە ئەمانەی کە مامەڵەشی پێوە ئەکەن هەچ کەسێک کە مامەڵێکی پێوەکە ڕووبەڕووی یاسا ئەکەینەوە و دەستگیری دەکرێت بۆیە لێرەوە تکام وایە داوا لە سەرجەم ئەو بەڕێزانە ئەکەم کە هەتاکو ئیستا گەر ئەو کارەیان کرێ با لەمەودوا ئەو کارە نەکرێ بەڕاستی دیاردەیەکی زۆر ناشارستانیەتە و ئەمەش زیاتر بۆ پاراستنی ژینگە و هاوسەنگی ژینگەیە و بۆ بەرژەوەندی گشتیشە زۆر جار من زۆر جار پرسیارەکەم لۆ لۆ ئەو هاوڵاتیانە کۆمەڵە شت هەیە نازانم یانی هیچ جوانیەکی تیا نیە بۆ نمونە واشە یاخود داڵ یاخود هەڵۆ یانی ئەمە ئەمە لە سروشتا جوانە تۆ بێنیت بێگومان لە وایە. قەفەزێکا داینیت یانی نە نە دەنگی خۆشە نە ئەخوێنێ یانی ڕاستە بەڕاستی یانی ڕاستە. کۆمەڵە شتێک کە مامەڵەی پێوەکرێ بەلامانەوە سەیرە یان ژیشک تۆ ژیشک لەو سروشتە جوانە هێنی یەی لێ مامەڵەی پێواکەی یانی بەڕاستی ئەمانە کارەساتن بۆیە ڕێگە بەم دیاردە قێزەوەنە ئەگرین و بە هیچ شێوەیەک لە هیچ کەسێکی قبوڵ ناکەین کە مامەڵە بەو ئاژەڵەی کێوێن و باڵندەی کێوێنە بکات دەست بەجێ ڕووبەڕووی هەڵمەتەکەی یاسا ئێوە تەنها بۆ باڵندەکانە یاخود بۆ سەرجەم بۆ ئاژەڵە سەرجەم کێویەکان؟ باڵندە و ئاژەڵە کێویەکانە. زۆر باش. باش جا کاک ڕێکان من پەیجم بینیوە یان هاوڕێم باسی ئەوەی کردووە لە پەیجا بۆ خۆی ئاژەڵی کڕیوە بردوویەتی ئازادی کردووە ئەم پەیجانە کە ئێستا بە شێوەی ئۆنڵاین کارەکەن ئەمانە چۆنەو چۆن ئەکرێ کۆنترۆڵ بکرێ؟ بەڵێ ئێمە لە هەڵمەتی یەکەم ڕۆژمانا کۆمەڵی بزنیمان دەستگیر کرد ئەوانە بە مەنەفێس هاتوون خۆی بە پێی یاسا هەمووی تەنزیم کراوە هەچ کە هەچ باڵندەیەک کە بە مەنەفێس داخڵ بکرێت ئەوەی بە ڕەسمی داخڵ بکرێت داخڵی هەرێمی کوردستان بێت ئەوە ئیشکالمان نییە لەگەڵ ئەو شوێنانە کۆمەڵە کەس هەیە هەر وەکو هیوایەتی هیوایەتی خۆیەتی مەسە کۆمەڵێک باڵندە ڕاگرێ یاخود کۆمەڵە ئاژەڵ ڕاگرێ ئەگەر مەنەفێسیان هەبێت لە شوێنێکی ڕەسمیەوە هاتبێت و بە ڕەسمی داخڵی هەرێمی کوردستانان بێ ئیشکالمان نیە بەڵام ئێمە ئێمە کێشەمان لەوەیە کە لە سروشتی هەرێمان ڕاو نەکرێ ئەمە یەکێکە لە کێشەکان ئەو پەیجە ئۆنلاینانەی کە بەڕێزت باسیەکەی بە دڵنیایەوە بە تەنیا هەر پەیجی ئۆنلاین یانی بەڕاستی. تەواو سێکتەرەکانی لاواز کردووە بە تەنیا هەر ئەوە نییە مەسەن بابەتی مێکابە بابەتی دەرمانە بابەتی ئەمە یەکێکە لە گرفتەکەمان بەڵام ئەتوانم بڵێم خۆشبەختانە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت ئەگەر جەنابتان بەدواداچوونی وردتان کردبێت لە شەش مانگی ڕابردوودا زۆر بە وردی ئیشمان لەسەرەوە کردووە بەڕێز قایمقام بە تەواوەتی دەستی واڵا کردووین لەوەی کە ئەم دیاردەیە نەهێڵین و زۆربەی زۆری ئەو ئەکاونت و پەیجانە ئەتوانم بڵێم بە شێوەیەکی زۆر باش کۆنترۆڵمان کردووە بە تەنها پەیجی ئۆنلاین بەس بۆ ئاژەڵ و باڵندە و ئەوانە نیە نەخێر بۆ وەکو ئاماژەم پێکرد بۆ دەرمانە بۆ دەرمانی لاوازیە بۆ دەرمانی زۆر جار منەشتاتە یانی بە تەنها بابەتێ نیە زۆر جار مێکەبە زۆربەی ئێستا زۆری من ئەوانە باسی بەداخەوە. ئەو پەیجانەمان کرد پەیوەندیان بە تەوەرەکەمانەوە بوو. بەڵێ مەبەستم ئەوەیە یانی بە تەنها هەر ئەو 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 سێکتەرە نیە کۆمەڵە سێکتەری کە هەیە کە بە پەیجی ئۆنلاین ئەکەین کاری ئێمە لێرە چیە کاری ئێمە لێوەیە چەند جارێک مەسە بۆ بۆ شتەکانی کە ئاگادارمان کردوونەتەوە وەکو ئاماژەم پێکرد ئەگەر ئەو باڵندانەش مەنەفێسیان هەبێ ئێمە ئیشکالمان نیە لە لە چەند مانگی ڕابردوودا بابەتێک ڕوویا لە شاری سلێمانی خاوەن ماڵێک شێری هەبوو شێرەکەش بەربوو لەلایەن تیمەکانی بەرگری شارستانیەوە شێرەکەش گیرایەوانە دوای کە لێکۆڵینەوەمان بە یەکی بەپی قانون مامەڵەکردن بە حیواناتی مفتەریسەوە قەدەغەیە بەپێی یاسا باسی یاساکەین بەڵام کە کاوڵاتەکەمان باکرد لێکۆڵینەوەمان تیا کرد و دوایەوە سەرجەمیان ئەمان بڵین منەفێست و ئەوانەی خۆیان هەبوو، بەڵام ئێمە هەر ڕووبەڕووی یاسامان کردەوە، ئەوترێ بە یاسا خۆی قەرار با لەسەر ئەوەی کە ئایا دروستە مامەڵەکردنەکەی بە بە حەیواناتی موفتەریسەوە یاخود نا. بە پێی یاسا قەدەغەیە. بەڵام ئەو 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 باڵندانە یاخود ئەو ئاژەڵانەی کە مەنەفێسیان هەبێت ئێمە هەتاکو ئێستا بڵێن لەگەڵ ئەوانەی کە بە ئەوانەی کە داخڵ کرابوون بە ڕەسمی کێشەمان نیە، بەڵام ئەوانەی کە ڕاو بکرێن لە سروشتی کوردستانا بە دڵنیام قەدەغەیە هەم ڕاوکردنی هەم مامەڵەکردنی پێی. زۆر باشە کاک ڕێکان ئەگەر هاتوو کۆمەڵێک لە خەڵک دیاردەیەکی لەم شێوازەیان بینی بۆ نمونە کۆمەڵێک خەڵکی هەنێک لە باڵندە کێوییەکان یاخۆ ئاژەڵە کێوییەکانی سروشتی کوردستانیان نابوو مامەڵەی کڕین و فرۆشتنیان پێوە ئەکرد بە چ شێوازێک ئێوە ئاگادار بکەنەوە؟ یانی ڕێگەی ئاگادارکردنەوەی ئێوە لەلایەن هاوڵاتیانەوە چییە؟ بەدڵنیایەوە ئێمە ژمارە سە هێڵی گەرمە لە هەم هێڵێکی گەرمە هەم فریشە و چەند ژمارەیەکی قایمقامیەتیش لەسەر پەیجی فەرمی قایمقامی قایمقامیەتی سلێمانی هەیە لە ئەتوانن لە ڕێگەی تۆڕە کۆمەلایەتیەکانەوە لێرەوە زۆر سوپاسی هاوڵاتیانی شاری سلێمانی کەم کە زۆر هاوکارمانن زۆر جار بۆ زۆربەی زۆری سەرپێچیەکان ئاگادارمان ئەکەنەوە ئەویش یان لە ڕێی ژمارە سەوە کە دەست بەجێ بە ئێمە ئەڵێت ئەوەی ژووری پەیوەندی هەماهەنگەکانە یاخود لە پەیجەکای پەیجی قایمقامیەتی سلیمانی کە چەند ژمارەیەکی لەسەرە بۆیە هەچ کاتێ بێت هەچ سەرپێچیە ببینن چ جاوەی کە لە لە بوارەکانی خۆراکا بێن هەر سێکتەرێکی ژیان بێ یان ئاژەڵە کێوی بێ یاخود سەرپێچیەک کە بینن یاخود هەچ سەرپێچیەک کە پەیوەندی بە ژیان و بەرژەوەندی گشتیەوە بێ دەست بەجێ ئاگادارمان ئەمە کەنەوە. بۆ ئەوەشە بێ ئەگەر ئاژەڵەکە کێویش نەبوو بەس مامەڵەی نادروستی لەگەڵ کرا بە هەمان شێوە بەدڵنیایەوە. ئەتوانن ئێوە ئاگادار بکەنەوە؟ بەڵێ وەکو ئاماژەم پێکرد بەڵێ ئێمە چەند ئاژەڵێکمان گرت کە کێویش نەبوو بەس دروست مامەڵەیان لەگەڵ نەکراوە بە دڵنیایەوە دەستی بەسەرا گیراوە و یەکەم جار ئەبرێت بۆ ڤێرتەنەری دوای کە کە عیلاجی پێویست دەکات و لە ڕووی سەحیەوە باشە بێت دەدرێت بۆ شێڵدەرانەی کە هەیە لە هەولێر ئیستا شێڵدەرێکیان دروست کردوە سەبارەت بەو ئاژەڵانە و بەم زوانەش لە سلێمانی هەم شوێنێک وەکو مەحمی چەنە سایەخان لە ڕاگەیاندنەکانا باسی کرد هەوڵێن کە شوێنێک وەکو مەحمی بێت بۆ ئەم ئاژەڵانە و شێڵدەرێکیش لە سلێمانی بۆ بابەتە بە تایبەتی بۆ بابەتە دروست کەن. زۆر باش. کاتە گەر هاووڵاتییەک سەرپێچێکی بینی ژمارەی سەد وەربگرێت لەگەڵ پەیجی وەڵام فەرمی ئەدرێتەوە. قایمقامیەتی شاری باش سلێمانی. زۆر باشە جا کاک ڕێکان ئێستا جەنابت باسی ئەو شوێنانەت کرد کە مۆڵەتی فەرمیان هەیە بۆ کارکردن لەم بوارەدا هەندێک لەم شوێنانە لەوانەیە هەر بە قسەکە کە ئێستا کرا بە شێوازێکی نادروست لەگەڵ ئاژەڵەکانا مامەڵە بکەن لە کاتێکیشا ئەمان مۆڵەتیان هەیە ئایا لەم شوێنانەیا هەر بەردەوام چاودێری ئێوە هەیە بۆیان یاخود بۆ نموونە ئێوە سەرپەرشتی ئەکەن چۆناوچۆن مامەڵە ئەکرێت نەکا لەو شوێنانەشا هەر بە شێوازێکی با بڵێین شاراوە مامەڵە بە کۆمەڵێک لە ئاژەڵەکانەوە بکرێت کە ئەمانە دەستەمۆنەکراو و کێوین ئایا ئەم با بڵێین سەرپەرشتیانە بۆ ئەم شوێنانەش هەیە؟ یەکێک لە ئیشکالەکانی کەمانەوەیە کۆمەڵە باڵندە هەیە کێوین لە لە زۆر بە بیرچێتی ئەگیرێن. ئەڵێم ماڵی کراوە ئەمە بەڕاستی یەکێکە لە ئیشکالەکانمانە سروشتی ئەم ئەم ئاژەڵە ئەم باڵندەیان گۆڕیوە لەوەی کە کێوی بوون بەڵام بە مناڵیەوە خۆی بە پەروەردەی کردووە سروشتی ئەمە گۆڕا ئەمە یەکێکە لە کێشەکان ئەوانەش سەرجەمیان دەستگیر ئەکرێ ڕادەستی پۆلیسی دارستان ئەکرێتەوە بۆیە بێتەوە سەر شێوازە تایبەتەکەی خۆی کە کە سروشتی خۆی چۆن بووە ئاوا مامەڵەی لەگەڵ ئەکرێ ئەمە یەکێکە لە ئیشکالەکانمان بەڕاستی کە ئێمە زۆر جار لە کاتی هەڵمەتەکانە ڕووبەڕووی گرفت لەم شێوەیە زۆر ئەبینەوە. بەلێ. بۆ نموونە کۆمەڵێک باڵندە هەیە کێویە بەڵام ماڵی کراوە یاخود لە بە بێچێتی وەرگیراوە و ماڵی کراوە سروشتی خۆی وەرگیرەوە بەڕاستی تەعامول کردن لەگەڵ ئەم شوێنانە دوای کە تۆ دەستی بەسەرا ئەگری خاوەنەکەی تووشی کێشە دەکات لەسەر ئەوەی کە ئەڵێ ئەمە ماڵیە کێوی نییە بۆیە هەموو ئەو جۆرە باڵندانە کە کە باڵندە کێوی بوو یاخود ئاژەڵ کێوی بوو هەر کێویە بەڵام ئەم سروشتەکەیان گۆڕیوە بۆیە ئەمە هەمووی سەرجەم ئەمانە هەر هەمووی قەدەغەیە بۆ نابێت تۆ کە چونکە ئەو تەبیعەتەکەی گۆڕیوە بەڕاستی ئەمە ئەمە یەکێکە لە لە ئیشکالەکان دواتریش بەڵام بەپێی بەداخەوە لە یاساکە ژینگای سەر لە ئاژەڵەکە یا لە باڵندەکە بالضبط ئەشێوێ. تۆ تۆ بە بە بێچێتی گرتووتە ئەم خۆی تەبیعەتێکی کێوی هەیە تۆ بە بێچێتی ئەیگری خۆ خۆ بەخێوەگری خۆ ڕاست بەخێوەگری تر وای لێ سەری لێ هۆگری تۆ تێکا. بێت و پێویست پێویستی بەس بە مرۆڤێکە کە یارمەتی با بۆ دانانی خواردن و ئاو ئەوانە ئەمە یەکێکە لە ئیشکالەکان بەڕاستی ئەو شوێنانەی کە کە وەکو جەنابت پێ ئاماژە پێ کرد بە دڵنیایەوە ئەم لیژنەی کە کە پێک هاتووە کەسی پسپۆری تیا ئەفسەرێک لە بەڕێوەبەرایەتی دارستانی تیایە وەکو ئاماژەم پێ کرد ڤێرتەنەری تیایە کشتوکاڵی تیا پسپۆڕن بۆ مەجالانە ئەو یاسایە جێبەجێ کرێت کە بە تەنها بۆ ئاژەڵە کێویەکان نیە، سەرجەم ئەو ئاژەڵانە کڕین و فرۆشتنیان پێوە کرێت، ئەوەی کە یاساش ڕێگەی پێداوە بە پێی ئەو ستاندارە بێت کە لە یاساکەیا باش هاتووە. بەلێ. ڕێکخراوەکان زۆر بە وردی، شادیە خان، سایە خان، بڵێن سای شێخ سالاری حەفید، بەلێ. ئەمانە زۆر بە وردی چاودێری ئەم بابەتە ئەکەن. دەستی هەموویان خۆش بێت، جا من پرسیارەکەم مەبەستم لەوە بوو ئەگەر ئێوە سەرپێچیەک لەم جۆرە لە شوێنی با بڵێین کارکردن بەڵام بە مۆڵەت بینرا، ئایا هەر ئێوە چاودێری ئەم شوێنانەش ئەکەن لە شوێنی مۆڵەت پێدراو بۆ بازرگانی ئاژەڵ؟ بەدڵنیایەوە بەڵێ، ئەو ئاماژەم پێکرد ئێستا سەرجەمیان بانگ کراون بۆ قایمقامیەتی سلێمانی، بەڵێننامەی یاسایان پێ پڕکراوەتەوە کە بە هیچ شێوەیەک مامەڵە بە ئاژەڵی کێوی و باڵندەی کێوی نەکرێت لە دوکانەکە، ئەگەر کرا دەستبەجێ هەم مۆڵەتەکەی لێ وەرەگیرێت و هەم شوێنەکەی دائەخرێ. زۆر باشە کاک ڕێکان، بەپێی ئەو هەڵمەتەی کە لەم ماوەیە دەستان پێکردووە یاخود ئەو چاودێریانەی کە ئێوە ئەیکەن ئەو ئاژەڵانەی زۆرترین یاخو با بڵێین ئاژەڵی کە ڕاو کرابێ ئاژەڵە کێویەکان خۆیان لە چیا ئەبیننەوە کە مامەڵەیان پێوە ئەکرێ؟ جۆراو جۆرە باڵندەی تیایە مەسە بۆ نمونە بوکە سورە هەیە کە باڵندەیەکی زۆر جوانە و هەری ئەم سروشتەی خۆمانە بوکە سورە بەداخەوە بە سیکۆتینی مشک ڕاویەکەن کەوە زۆر یانی بەڕاستی کەی بینیت ئەوە زۆر جارەوە ناڵم پێویستی بە شتی تایبەتە هەتاکو ئەو پەڕیەتەوە پێویست پێویستی بە بە عینایەکی زۆر هەیە. ئەی بەداخەوە لە کاتی ڕاوکردنەکەشا زیانیان پێ ئەگەیەنن. ژیشکە ژیشک زۆر ڕاوەکرێ بەداخەوە کەو یانی کەوی زۆر تیایە و هەروەها باڵندەی کەمان هەیە پێڵێن مینا ئەوەش زۆر ڕاوەکرێ. هەر لە کوردستان هەیە مینا بە شێوەیەکی سروشتی؟ سمۆرە سمۆرەی زۆر زۆر تیایە. بەداخەوە. ئەوەی کە زیاتر ئێمە بگرین بەداخەوە واشە، داڵ، هەڵۆ ئەوانە. ئەمانەی هەر هەمووی تیایە. هەر ئەو باڵندانەش بوون کە دەستان بەسەرا گرتوون و بەڵێ. ئازادتان بەڵێ کردوونەتەوە؟ زۆربەی زۆری زۆربەی زۆری ئەو باڵندانە بووە. زۆر. ئیتر خورماخۆرە، خورماخۆرە خۆی هەر بڵێن ئەویش هەر باڵندەیەکی کێویە و ئەویش ئاوا گیرێت و بە بێچێتی یەن و زۆر جار ماڵیش ئەکرێت. خۆی هەموو باڵندەیەک ئەگەر سروشتەکەشی بگۆڕی لە بە مناڵیەوە چۆنە گەورە کرا بە دەست خۆتە بێت زۆر جار ئەمە ئیشکالی ئەومان بۆ دروستە بێت کێویەکانیان کردووە بە ماڵی بەڕاستی ئەوە مامەڵەی تایبەتی بێ. وایە زۆر جار کە تۆ دای ئەنێیت ئەبینیت ئەفڕێت یان ئەڕوا ئەمە نیشانەدا و هێشتا سروشتەکەی تیا ماوەتەوە جا کاک ڕێکان ئێمە ئێستا هەندێک جاریش ئەیبینین لەنێو ئەم سەرپێچیانەیا و لەنێو ئەم کردارە نامرۆڤانەدا کۆمەڵێک کرداری مرۆڤانەی جوانیش هەیە هاوڵاتیان بۆ خۆیان هەندێک جار بەڕاستی پارەیەکیش ئەدەن ئەچن ئاژەڵەکە یان ئەو باڵندەیە ئەکڕن ئازادی ئەکەن ئەم حاڵەتانەشمان هەیە. بەدڵنیایە خەڵکی زۆر باش هەیە لەو بوارە بە تایبەتی مەسەل لە مۆسمی ڕاوکردنی باڵندەیەکمان هەیە پێی ئەڵێن ڕیشۆڵە زۆربەی زۆری هاوڵاتیان یانی ڕیشۆڵە ئەرێ گیر بێ یەکسەر ئازادێکەن بەڵێ خۆ خەڵقی زۆر باش هەیە خۆ پەنجەکانی دەست و گوێک نیە ئەم سەرپێچیانەی کەمیکەم من لێرە ئاماژە بە شتێ بکەم ڕاستە لیژنەکانی قایمقامیەت زۆر بە پڕی و بە چڕی هەڵمەتەکانیان ئەکەن، ئێمە لایەنی بەس سەرپێچیکار دەرەکەین، ئەگینا گەر بە نسبەت وەریگری، مەسەل بۆ نموونە کۆی سەردانی لیژنەکانی قایمقامیەت لە شەش مانگی ڕابردووە. بە نزیکەی زیاتر لە 29 هەزار شوێن بووە. ئەوەی کە سەرپێچی کردووە ئەگەر بە نسبە وەریگری لە سە سفر point یەکیش ناکات. بەڵام ئەوەی کە سەرپێچیەکە ئێمە لێی قبوڵ ناکەین. یانی خۆ شەرت نییە هەمووی ئاوا بێت، شەرت نییە هەمووی پابەند نەبێ، بەڵام زۆربەی زۆری شوێنەکان پابەندن، زۆربەی زۆری شوێنەکان ئێمە کە لیژنەکانمان دەچێتە شوێنەوە بە تایبەتی بۆ ڕێستۆرانت و کافی و کۆمەڵێ شوێن هەیە زۆر پابەندن زۆر دەستخۆشیان لێکەین هەر هەم لە ڕاگەیاندنەکانیش هەمەسە بڵاویەکەینەوە بەڵام ئەوەی کە ئێمە زیاتر جەختی لەسەرەکەینەوە بۆیە بۆیە وەکو ڕەتعێک بۆ بۆ هاوڵاتیان ئێمە لیژنەکانی قایمقامی ئیشیان چاودێریە ئیشیان ڕەقابەیە بۆ ئەوەی کە شتی خراپ ڕوونایە بۆ ئیش لەبەر بەرژەوەندی تەندروستی گشتی ئەگینا ئێمە نە نە دوژمنی کەسین نە ڕقمان لە کەسە بەڵام ڕاست. ئەرکی ئێمە ئەوەیە کە چاودێر بین بەسەریانەوە بۆی کە باشترین quality پێشکەش بە هاوڵاتیان کەن لە هەموو بێگومان وایە سێکتەرەکان ئەمە وایە بێگومان چ وایە. جای لە لە سێکتەر لە سێ لەو سێکتەرانەی کە ڕەبتی بە safety یەوە هەیە لەو سێکتەرانەی کە پێویستی بە تەندروستیەوە هەیە لەو سێکتەرانەی کە پێویستی چونکە ئەمە شتێکی ڕۆژانەیە و ڕەبتی بە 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 ژیانی هاوڵاتیانەکان و سەرجەمیان هەیە بۆیە زۆری سەردانەکانی قایمقامیەت وای لێکا کە ئەم ئەم شتانە ببینێ بەڵ ئەو ئەوانەی کە ئێمەش بڵاوێکەینەوە زیاتر بۆ ڕەتعە بۆ ئەوەیە کە خەڵقانی کە تووشی ئەم حاڵەتە نەبن تکایان ڕاستە. لێ یەکەین بۆیە ئەگەر پابەند نەبن ئەوە ئیجراتیان لەگەڵ بۆیە کە ئەکەین. شارێکی دەستەکانت خۆش بێ. جوانمان هەبێت شارێک پڕ لە مرۆڤایەتی. دەستەکانت خۆش بێ کاکە دەستەکانت خۆش بێ ئەگەریش کاک ڕێکان. هەر حاڵەتێکتان بینی ژمارەی سەد بە قسەکەی کاک ڕێکان ئەتوانن پەیوەندی پێوە بکەن بۆیە کە زانیاری باش دەست هاووڵاتیان بکەوێت بۆ ئەوەی کە ئەو حاڵەت و ئەو نموونە بەداخەوە نامرۆڤانەش نامێنێت. دەستەکانت دەستەکانت خۆش خۆش بێت بێ کاک ڕێکان بێگومان زۆر زۆر بەخێر بێی. لەشتان ساغ بێ بێگومان ئەمان بەردەوام لە سەرجەم بوارەکانی تریشا وەک خۆشی کاک ڕێکان ئاماژەی پێکرد چاودێرن بەسەر هاوڵاتیانەوە دەستەکانتان خۆش بێ و لەشتان ساغ بێ.